چۆنی گوڵی بامیە؟ چۆنی گوڵەکەم وەزعت چۆنە؟ ئەوە چیە بەم بەیانیە زۆر تەلەفونەکەی مردوو نەمری هەڵێ هەڵەسی بۆ کرێکاری ئخ ئێ دەنگ و باس. بەیانی زووی چی وا نیوەڕۆیە کوڕی باش واز لەو قسانە بێنە حەزەکەم دوو سێ دێڕ شیعرت بۆ بڵێم. بە شەو بێ شەحنیت بە ڕۆژ بێ وەحدە گەر منت ناوێ دەستم لێ بەردە ئەشقی من و تۆ کوا وەک مەجنونە ئەگەر تۆش نەبی سە کەس مەمنونە هێندەت بۆ گریام فرمێسکم بڕا لە سایەی تۆوە وەحدەم لێ بڕا. ئافەرم دەست خۆش تۆزێکیش گوێ بۆ من بگرە تۆ هەموو گیانت بالوکە بوو مەسرەفی دنیام بۆ کردی کۆڵوانە دەبەست لە کۆڵت من تێری سترێژم کردی. بۆ توڕە بووی چییە کوڕی باش کارتێکم بۆ بکڕە بە قەرزی مەعاش نوکەت بۆ ئەکەم خۆت بۆ بکەرەوە لە دوای سێ نوکە وەرە دەرەوە. نوکە نوک مەکە نوکەو لە گیانم نوکەکەی تۆ بوو خەوی زەڕانم. مێشکی سەرم کەو بە زڕم و وڕە خاوە خاو مەکە خێرا خۆو گۆڕە. گیان. ئەوەندە ئاخم هەڵکێشا دانیشتم من مات و خەمبار هەتا ڕۆژێ لێوی خۆم گەست تاقمەکەشم لێ کەوتە خوار نەبوو ڕۆژێ دوانزە کەڕەت تێپەڕ نەبم لەو جادەیە با هێندە هاتوچۆ نەکەم قاچێکیشم سەناحەیە. بۆ ڕەحمێ ناکەی بە حاڵم کز داماوم بە ئەسیری شەویش خەو ناچێتە چاوم لەبەر خاتری تۆ موجیری. بڕوا بکە منیش وەک تۆم لێم حەرامە ڕۆژ و شەوم لەتاو لەوزەتیەن وا ئەمرم ئازار ناهێڵێ بخەوم حەز ئەکەم بە ڕۆژ و بە شەو باڵام نزیک بێ لێتەوە بەڵکو عیلاجێکم بکەی وا قژم ئەڕوتێتەوە. زۆرن ئەوانەی حەسودن چاویان بە ڕووما هەڵنایە چونکە شەکرە و زەختم هەیە بورانەوەم لەگەڵایە. من بۆ قورحە و ڕیخۆڵە کوێرە دوێنێ هاتمەوە لای دکتۆر 24 دەرزی بۆ نووسیم دە پاکەت گولاجیش بە زۆر عەیب لە خۆما شک نابەم کوا بەمانە ئەڵێن نەخۆشی بۆچی واز لە من نایەنی بڕۆی مەڕەکانت بدۆشی. بەسە ئیتر بیبڕەرەوە چاوەڕێتم وەرە دەرەوە پیاسەیەکەین. بەخوا گوڵەکەم تاقەتی پیاسەکردنم نییە ئەڵێ چی لە ماوە بێمە داخوازیت. باشە گوڵەکەم تۆ گوێ بگرە لەم قسانە ڕازیە بم شوت پێ بکەم تۆش واز بێنە لە عەرەبانە ئۆپڵێکی تەکسی بکڕە بۆ ڕۆژانە پەیاکردن لەگەڵ مازدایەکی سپی بۆ پیاسەی ئێوارانی من دوو گۆبەرۆک ئاشق بەندێ سەد تەقبازەک بکڕە بۆ من دوو خانوو مۆنیکایەک مەوێ بۆم بکڕە لە داخی دوژمن بۆ مەسەلەی ماڵ و حاڵیش زۆر بە چاکی خاتر دەگرم گسک و سپلێتی کارەبا لە پاش مانگێ پێتەگڕم بیرتە تەلەفونمانە کرد هەموو کاتێک بۆ مە مردی لەبەر ئەوەی خۆشەویست بوویت بەڕاستی خاترم گرتی بۆ مەسەلەی ئاهەنگەکەش نەیکەی بە حەفلەی بەڕەڵا یان گەگەردی سەڵاح بێنە یان زەکەریای مام عەبدوڵڵا. هەر زۆر باشە.